لەگەڵ قوڵبوونەوەی کێژە سیاسەکان لە هەرێمی کوردستان بە تایبەت لە سەرپۆستی سەرۆکایەتی هەرێم و چەند گرفتێکی دیکە هاوڵاتیانی گەرمیان داواکارن کە لایەنە سیاسیەکان کێشەکانیان چارەسەر بکەن بۆ ئەوەی کارنە کاتە سەر ورەی هێزەکانی پێشمەگەی کوردستان لە بەرەکانی جەنگ کاریگەری خۆیە بێ بۆ سەر لە ڕووی دەرونیوە لە ڕووی معنەویوە تەنانەت لە ڕووی ئیداری و کاریگەری بۆ سەر هێزی پێشمەگەیە چونکە تا ئێستا هەمومان ئەو حەقەتە ئازانین کە هێزی پێشمەگە و هێزی چەکدار لە وڵاتە بە نیشتمانی نەکراوە بۆ پێی زۆرترین هێزی چەکدار لەلایەن حزبەوە بەڕێوە ئەبرێت کێشەکانیان چارەسەرکن بۆ ئەوەی تەسی نەکاتە سەبرا پێشمەرگەکانمان لەبەرەی جەنگن بە درێژایی چەند کیلۆمەترێک لەگەڵ داعشا شەڕمان هەیە بۆ ئەوەی پێشمەرگەکان ماوریان نەڕووکە هیوادارم کێشەکەیان باشتی چارەسەرکن داواکەم ڕێک بکەون باشتر لەبەرەوە خۆی زانین جژمن حەتها نێزگەوە بۆتەوە بێژی لەمەڕ ئەو دۆخەی کە ئێستا هەرێمی کوردستانی تێکەوتووە بەرپرسێکی سەربازی حزبی شۆی کوردستان لەدەڤەری گەرمیان هۆشداری دەدا بە لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان بەدڵنیاییەوە ئەو ملولانە سیاسی ئەمڕۆ لە هەرێمی کوردستان دەگوزارێت کاریگەری خۆی هەیە لەسەر پێشمەرگە چونکە ئەو پێشمەرگانە ئێستا لە بەرەکانی جەنگن داکۆکی لە خاک و نیشتیمان دەکەن کاتێ بین ملولانە سیاسیەکان وا قوڵ بۆتەوە لە هەرێمی کوردستانە تەئسیری ڕاستەوخۆی هەیە بۆ سەر پێشمەرگە داعش بە تاکید داعش ماوە لە سنوورەکانەوە داعش مەترسیە بۆ سەر هەرێمی کوردستان ئەبێ ئەم ملولانە سیاسیانە بە شێوازێک چارەسەر بکرێت چیتر تەئسیری نەبێ بۆ سەر پێشمەرگە ئەو پێشمەرگانەی هەرێمی کوردستان کە ئێستا لە بەرەکانی جەنگدان بەرامبەر بە تیرۆریستانی ڕێکخراوی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش هەموویان لە ئەنگری پارتە کوردستانەکانن بۆیە دەبێت پارتە کوردستانەکان کێشە ملولانەکانی نێوان خۆیان لە سەرپۆستی سەرۆکایەتی هەرێم و گرفتەکانی دیکە چارەسەر بکەن بۆ ئەوەی کار نەکاتە سەر ئەو پێشمەرگانە کە لە بەرەکانی جەنگدان بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان